سپاس بۆ ئامادەبوونتان، چاوتان ماچەکەم، هەمووتان ماندوو بوون کە هاتوون بۆ ئێرە. من سپاسی ڕێکخراوەکانی کوردی فەیلی ئەکەم کە ڕۆڵیان هەیە لە کۆڕ و کۆبوونەوەکانمان بەشدار دەبن، کەسانی ڕۆشنبیری زۆر تیایە. ئەم بابەتەی کە من هەڵمبژاردووە و دەستنیشانم کردووە، ئەگەر خۆشمان نەگرێتەوە، نەوەکانمان ئەگرێتەوە، ئازیزانمان ئەگرێتەوە. کاتێک کە یەکێک نەخۆش ئەکەوێ ئەڵێ نەخۆشم، کەسوکاری پێی ئەڵێن یەشتا گەنجی، نەخۆشی چی، تۆ لە نەخۆشی بەقەوەتری و بەهێزتری. کاتێک کە یەکێک سێ ڕۆژ لەسەر چوار ڕۆژ یان مانگێک یان دوو مانگ بەبێ دابڕان کار ئەکات، کاتێک کە ئەڵێ ماندووم، دیسان کەسوکاری ئەڵێ گەنجی، ماندووبوونی چی؟ کەوایە گەنج بنەما و بناغە و بوێری و چەلەنگی و جوامێری هەمووی لێ ئەوەشێتەوە. گەنج گەر بە مەفهومە، بە تێگەیشتنە زانستیەکە قسەی لەسەر بکەی، نەبڕاوەیە، ناتوانی حەقی خۆی پێ بدەی. لە هەموو سەردەمەکانە گەنج ئەو توێژە کارا و کاریگەرە بووە کە هەمیشە جێ دەستی دیار بووە، تەنانەت توانیوێتی شۆڕشی وڵاتان بەرپا بکات. ئەمە زۆر گرنگە ئێمەمانان زۆر بە تەرکیزەوە، بە دیقەتەوە لە توانای گەنج بڕوانین. گەنج کلیلی گۆڕانکاری هەموو سەردەمەکانە. گەر گەنج نەبێ ژیان نابێ. ئێمەمانان کە سەرەتا منداڵ بووینە و دواتر بە قۆناغی گەنجی گەیشتووین، هەر یەک لە ئێوە ئەگەر یەک تۆز فلاشباکێ بگەڕێنێتەوە، بۆ نموونە 20 ساڵ، 30 ساڵ پێش ئێستای خۆی، هێز و ئیرادە و توانا و لێهاتوویی و بلیمەتی خۆی بۆ دەرئەکەوێ کە کێ بووە، چی بووە. ئەمە زۆر گرنگە. سەرەتا وتم دەنگم باشە وتتان باشە بۆیە ئینم نەکرد ئێ ئێستا باشترە وایە گەنجانە ئێستا جا بەڕێزان وەکو باسم کرد گەنج داینەمۆی هەموو هێزێکە هەموو ئیرادەیەکە هەمیشە لە هەر دەستگایەک کە گەنجێک هەبێت هەر لە بەڕێوبەر و هەر لە سەرپەرشتیار و هەر لە ئەوانەی کە کارگێڕی ئەو دەزگایەن پشت بەو گەنجە ئەبەستێ یان پشت بەو گەنجانە ئەبەستن ئەڵێن ئەو کەسە گەنجە توانای هەیە لێهاتووە ماندووبوون نازانێ یانی ناو و ناوەڕۆک یەکانگیر ئەبێ کەسێکی لێ دەرئەچێ ئەم کەسە دەبێتە جێی بایەخ و گرنگی و هەموو ئەو شتانەی کە گەنج بۆ خۆی ڕەنگە هەستی پێ نەکا بەڵام دەوروبەر هەستی پێکەن کە تا چەند توانای هەیە لێهاتووە. ئەمە وەکو پێناسەیەکی زانستی گەنج. بەڵام ئایا ئەگەر وەکو پرسیار بیکەم ئێمە توانیومانە ئەو گەنجە تێبگەیەنین پێی بگەیەنین؟ بەداخەوە لە هەندێ شوێن بەڵێ لە هەندێ شوێن نەخێر. ئێمە کاتێک کە منداڵمان دەبێت سەرەتا گۆشی ناکەین بە هەستی نەتەوایەتی. لەبەر ئەمەشە هەندێ جار نە ئینتیمای بۆ خاک هەیە، نە ئینتیمای بۆ نیشتیمان هەیە، نە ئینتیمای تەنها و تەنها بە دوای حەزی کەسێتی خۆیەوە ئەبێت. جا چ کچ بێت چ کوڕ بێت. زۆر زۆر گرنگە منداڵ کاتێک کە ئەیهێنیتە بوون گۆشی کەی بە کوردایەتی، بە خاک پەرستی، بە نیشتیمان پەروەری زۆر زۆر گرنگە. گەر وا پەروەردەت کرد ئەم منداڵە ئەبێتە ئەو گەنجەی کە تۆ هیوای لەسەر هەڵچنی، گەر وا پەروەردەت نەکرد بەداخەوە ئەگەری هەیە تێرۆرستێکی لێ دەربچێ هیچ دووری مەبینە خۆ بە دەیان و بە سەدان و بە هەزاران کە پاڵپشتی با بڵێین شتی تۆقاندن و ئەوانە ئەهێننە ناو کەڵچەر و کلتوری کوردەوە کێن؟ سەرەتا گەنجێک بوونە پەروەردەکەی لە جێی پێویست نەبووە و بە بێی پێویست نەبووە ئەگەرنا ئەو گەنجە ئەگەر جوان پەروەردە بکرێ بە شێوەیەک لە شێوەکان زانستیانە لۆژیکیانە خەمخۆرانە دڵسۆزانە بوێرانە دلێرانە پەروەردە بکرێ ئەم گەنجە ناخزێ نانەوێ ناگلێ یەعنی لە هەر شوێنێکیشا ئەگەر بێت و ئەم گەنجە تووشی کارەساتێ بێ تووشی کێشەیە بێ متمانەی لەسەر خۆی ئەبێ خۆی چارەسەری بابەتەکە ئەکا خۆی چارەسەری کێشەکەی ئەکا بەداخەوە لە هەندێ شوێن. ئەمە نابینین لە هەندێ شوێن ئەم گەنجە بوێر و دلێرە نابینین پێویست دەکات ئێمە ناوەندمان هەبێ بۆ گەنجان بەڵام ناوەندەکەش ناوەندێکی شکڵی نەبێ ڕووکەشی نەبێ ناوەندێک بێ بە مانای وشە بتوانێ مرۆڤ بەرهەم بێنێت گەنج بەرهەم بێنێت ئێمە چەند سەرکردەی گەنجمان هەیە من چاوەڕوانمە کرد لێرە زۆرترین گەنج لێرە ئێستا بۆ ئەم بابەتە لێرە ئامادە بێ بەڵام من ئێوەش هەر بە گەنج وەرەگرم قسە بۆ گەنجەکەم یانی ئێوەش هەر گەنجن لای من وانەزانن یانی ئێستا من بۆیە بەو ڕوحیەتەوە قسەتان بۆ کەم کە ئێوەش هەر گەنجن بە حوکمی چی دواجار ئەگەر دوو گفتوگۆ و دوو حیوار و دوو بابەتمان وروژاند بچیتەوە بە کوڕەکەت یان بە کچەکەت بڵێی بڵێی گەنج پێویستە موناقەشاتی هەبێ پێویستە عیلمی هەبێ پێویستە زانستی هەبێ ڕەنگە من هەندێ شت هەیە یانی لە ئەنجامی گفتوگۆکانی ئێوەوە یەک دنیا شت لە ئێوە فێر بم ئەمە زۆر زۆر ئاساییە مرۆڤ تا دەمرێ فێرە بێت یانی نابێ مرۆڤ تا دەمرێ تێر بێت ئەبێ مرۆڤ تا دەمرێ فێر بێت نەک تێر ئەو فێربوونە تێری هەموو ئەو شتانە ئەکا کە تۆ نیتە و قەرەبووی ئەکاتەوە یانی بۆشایی لە مێشک هەبێ زۆر کارەساتە کە بۆشایی لە مێشکی گەنج دروست بوو ئەنجامەکەی ئەوە ئەبێ ڕەنگە تاک بەرەو هەڵدێر بڕوا بەرەو کارەسات بڕوا ئەمەش ئەنجامێکی زۆر تۆقێنەر و خراپی لێ دروست دەبێ یانی من ناخۆشە کاتێک گەنجێک ئەبینم یان ئەو پەیامنێرانەی ئێمە کە لێرە ئامادەن مایکە بەنە بەردەم گەنجێک کە پێی ئەڵێ مەسەلەن چیت پێویستە یان وەکو گەنجێک خواستت چییە کێشەکانت چییە یەکسەر بە بێ ئومێدی جواب ئەداتەوە ئەڵێ تخوا ئەمە وڵاتە تخوا ئەمە ژیانە تخوا ئەمە ئەوەیە یانی بەڕاستی نەتیجەکەی چییە ئەنجامەکەی ئەوەیە هەر گەنجێک کاتێک کە پەروەردە ئەکرێ بە پەروەردەیەکی تەندروست ناڕوات، بە شێوازێک لە شێوازەکان فێری بنەمای مەبادئ و قیەم و با هەندێ موسەڵەحی عەرەبی بەکار بێنم نەوەک لە هەندێ وشەی ئەوە تێنەگەن یانی پێویست دەکات یانی پیرۆزیەکان لە مێشکی گەنجا جێگیر بکرێ یانی نەبێتە ئەوەی کە مەسەلەن من ئەمڕۆ خاکم خۆشەوێ کەرکوکم خۆشەوێ بەیانی لەبەرئەوەی یەکێک من ئازارەدا من ڕقی ڕقم لە کەرکوک بێتەوە، ڕقم لە نیشتیمان بێتەوە، ئەمە دوو چەمکی جیاوازن، ئاسمان و ڕێسمانیان نێوانیانە. باشە بابەتگەلێک هەن هەر یەک لە ئێمە ڕەنگە پێویستمان بەوە بێت ئەگەر خۆشمان پێی نەگەیشتوون و نەمانتوانیوە و زەمینە بۆمان نەڕەخساوە وەکو پێویست گەنجایەتی خۆمان بکەین، ئێ خۆ حەزەکەین نەوەکانمان، کوڕەکانمان، کچەکانمان گەنجایەتی خۆیان ببینن. هەر نەقسێک لە ژیانی خۆتا هەبووە، پێت خۆشە ئەو نەقسە لە هی مناڵەکەت نەبێ، هەموو هەوڵێک ئەدەی بۆ ئەوەی کە گەنجێکی دروست و جوانی لێ بەرهەم بێت. چ پێویستەکا ئێمە واقعیانە، لۆژیکیانە، بە پێوەرەکان و بە بنەماکانی مرۆڤبوون مامەڵە لەگەڵ گەنج نەکەین؟ کام لە ئێوە گەنجێک قسەی کردووە ڕەنگە بە شێوەیەک لە شێوەکان ڕەئێکی هەڵەی وتبێ کام لە ئێوە توانیوتانە مەسەلەن پێی بڵێن باوکە گیان وا نابێ قوربانی ئەوە هەڵەیە یەکسەر وتت تۆ قسە هەر نازانی ئەوە چییە ئەوە کەی ڕا و بۆچوونە ئەمە ئەمە هەڵەیە ئەمە کارەساتە گەنج نابێ بشکێندرێ گەنج ئەبێ پەرەی پێ بدرێت ئاساییە ئەزموونی وەکوو تۆ نییە بەڵام خۆ هێزی لە تۆ زیاترە کاکە وەرگرتنی لە تۆ زیاترە ئیستیعاب یانی خۆ تۆ ئەبێت تێگەیشتنت بۆ ئەمانە هەبێ ئێمە کوشتەی دەستی ئەوەین نازانین مامەڵە لەگەڵ گەنجا بکەین بۆیە گەنج ڕەد فعلی ئەبێ دەرەنجامەکەی چی ئەبێ دەرەنجامەکەی ئەوە ئەبێ مامۆستا یانی تەمەشاکەی لە کۆڕێکی ئاوها کەمترین گەنج ئامادە بێ ئێستا هەمان ئەو گەنجەی کە بەو شێوازە پەروەردە کراوە پێی بڵێ کۆمەڵێ تیکتۆکچی لە شوێنێک کۆبوونەتەوە یەکسەر ئەڵێ لە کوێن کامەیە یەکسەر ناوی تیکتۆکچیەکان هەمووی ئەڵێ ئەمە کارەساتە پەروەردەکە هەڵەیە ئەبێ هەوڵ بدەین ئەو عەقڵێتە لە زهن و لە مێشکیا جێگیر بکەین ئەو گەنجە خۆی بێت توانای هەبێت سەلیقەی بۆ دروست کەین هەموو ئەو شتانەی کە گرنگە گەنج هەیبێت لەو گەنجەی خۆمانە جێگیری بکەین من باشم بیرە بەخێربێی زریان من باشم بیرە 2008 بوو وەزیری ژینگەی دانیمارک 22 ساڵ بوو 2008 وەزیری ژینگەی دانیمارک 22 ساڵ بوو ئەخ کاکە ئەمە گرنگە تا چەند توانیومانە ئێمە مەسەلەن سی ساڵیش ئاوڕی لێ بدەینەوە. سی ساڵیش هەر گەنجە و 40 ساڵیش هەر گەنجە و بەخوا پەنجاش هەر گەنجە، بەخوا شەستیش هەر گەنجە. بۆیە دڵتان لە خۆتان دانەمێنێ. هێز و توانا و قوت و هەموو ئەو شتانە مادام هەی وجودت هەیە، بوونت هەیە، تۆ بە گەنجی ئەمێنیتەوە. چەند کەسمان هەیە ڕەمزن، سیمبولن، خۆ لە ژیاندا نەماون بەڵام ڕێبازەکەی ماوە، لای تۆ نەمردووە. لای تۆ نەمردووە. بۆ؟ لەبەرئەوەی کاکە کاریزمایی تیایە، لەبەرئەوەی کەسێکە توانیوێتی یەعنی سەرنجی دەوروبەر و هەوڵ و کۆشش و هەموو ئەو ئەو گرنگی پێدانانەی کە بۆ ئەم زەرور بووە بۆ میللەتەکەی کردووە، بۆ گەلەکەی کردووە. زۆر زۆر گرنگە ئێمە بزانین چی لە کوێ ئەکەین، چی لە کوێ ئەنجام ئەدەین. تێکەڵ و پێکەڵ نابێت. یەعنی من ئەمە هەر بۆ خۆتان ئەم بابەتە باسەکەم، برایەکم ئەیخوێند لە سێی ناوەندی بوو، متەوەستە، کێشەیەکی بۆ دروست ببوو، چووم بۆ لای مامۆستاکەی، بەڕێوەبەرەکەی، وتم مامۆستا گیان برای من کێشەی چییە؟ وتی نینۆکە قرتێنێ، نینۆکە یانی بەم شێوازە. وتم چی لێی تێگەیشتووی؟ وتی قەلەقە بەردەوام. وتم ئەی چۆن مامەڵەت کرد لەگەڵی؟ وتی وەڵا من هیچم نەکردووە بەس مامۆستاکەی تر بە شەق دەری کردووەتە دەرەوە. یەنی بیهێنە پێش چاوی خۆت ئەم گەنجە ئینتیمای بۆ قوتابخانە و بۆ خوێندن ئەمێنێ؟ نامێنێ. ئێ من ئەزانم ئەو کارە کارێکی نەشیاوە و ڕەکیکە و کرچ و کاڵە و نابێ ئەمە بکات. بەڵام ئا بەو شێوازە تۆ پێی ئەڵێی ئاوها؟ لە کاتێکدا سێی متەوەسەیە سێی ناوەندیە لە هەڕەتی لاوێتیەتی. لەوەیە کە تۆ کەسوکاری خۆیت ڕاستیەکەی پێ ئەڵێی ڕەنگە بە مێشکی خۆی بە هەڵە تێبگا چ جای ئەوەی بێی بە شەق دەریکەیتە دەرەوە. وتم من هیچ شتێک ناڵێم بەڵام تۆ ئامادەی وا لە کوڕی خۆت بکەی و ئامادەی وا لە نەوەی خۆت بکەی وا لە کەسی خۆت بکەی؟ وتی من ناڵێم من نەبوومە. وتی من ناڵێم من نەبوومە، وتم وەڵاهی من قسەم لەسەر ئەوە نییە تۆ بوویت یان نەبووی، خۆ تۆ بەڕێوبەری و تۆ ئێستا دەمڕاستی ئەم ئەم قوتابخانەی، گەنجێک چۆن ئەبێ ئاوا مامەڵەی لەگەڵ بکرێ، من بۆ براکەی خۆم پاکانە ناکەم، ئەو کارەی هەڵەیە، بەڵام خۆ دەیان و سەدان ڕێوشوێنی تر هەیە ئێمە ئەم مناڵە بێنینەوە سەر ڕێگەی ڕاست و بە شێوازێکی زانستی و جوانی پەروەردەی بکەین و و ئەسڵەن وای لێ بکەی خۆش خۆ تۆی خۆش بوێ یەعنی قوتابخانەی خۆش بوێ بۆیە بۆ هەر شوێنێک ئەڕۆی دەزگا با بڵێین بینا کارگا فەرمانگەی حکومی هەموو ئەمانە کە ئەڕۆی قسە ئەکەی لە هەر شتێکا سەیرەکەی گەنج هەژارترین توێژە هەژارترین ئەوەیە بێ بایەخترینە لە هەموو شوێنەکان بۆیە زۆر گرنگە ئێمەمانان یانی بە بەو پەڕی ژیریەوە قسە لەسەر بابەتی ماف و ئیمتیاز و پلە و پۆست و حەق و هەموو ئەو شتانەی کە گەنج هەیەتی قسەی لەسەر بکەین و ئیشیان بۆ بکەین. کە ئیشمان بۆیان کرد، ئیشکردن ئەوە نییە دانیشی بڵێی بڕۆ کاکە پارەم بۆ پەیاکە ئیشم بۆ بکە. ئەمە مافی گەنج نییە. ئەمە ئەرکێکە لەسەر تۆ ئەم گەنجە پەروەردە کەی. کە پەروەردەت کرد بینێرە بۆ ناو ئاگر، لێی مەترسە، جا چ کچ بێ چ کوڕ بێ. ئێمە چەندین خانممان لەگەڵە دەوام ئەکەن لە کەناڵی کەرکوک یانی لەو کەسانەن پشتیان پێ ئەبەسترێ یەکێ لەوانە خاتوو ڕەنگینی هاوڕێمە کە من بە قەد هەموو دنیا پشتم پێی بەستووە لەبەرئەوەی خانمێکە بەڕاستی هەوڵەدا توانای هەیە باوکێکی گەورە و مەزنی لە پشتەوەیە تێ ئەگا ئەم کچە چییە کە مامۆستا سەمەدە یەکێکە لەو کەسانەی کە ئەزانێ کچەکەی چەند بەتوانایە چەند لێهاتووە ئێ خەڵکێکی تر ڕێگری لەم توانا و لێهاتوویە ئەکا ئەمە کارەساتە تۆ ئەبێ گۆشی کەی ئەبێ پەروەردەی کەی ئەبێ ئازادی بکەی ئەبێ فێری چەلەنگی و بوێری و دلێری بکەی لە کوێیا ناحەقی بینی دەنگ هەڵبڕێ لە کوێیا مافی خورا پێی بوترێ پێ بڵێ ڕاوەستە کاکە ئەمە مافی منە سنوورت بەزاندووە بۆیە هەمیشە ئێمەمانان گرنگە خاوەنی کەسانێک بین کە لە لە مافی گەنج تێبگەن، لە گرنگی گەنج تێبگەن، لە پێگەی گەنج تێبگەن. کاریگەری گەنج لە کۆمەڵگادا، کاریگەری گەنج لە کۆمەڵگادا بەم شێوەیە کاریگەر ئەبێ و ئەتوانێ بگات بە ئامانجەکانی، بە مەرامەکانی، بە خواستەکانی، بە هیوایەتەکانی کە تۆ زەمینەی زانستیانەی پەروەردەیی بۆ بڕەخسێنی. ئەگەرنا گەنجێک تۆ بەردەوام بیشکێنیتەوە و بڵێی وا نییە و ئەمە بۆچوونت هەڵەیە و ئەم قسەیە جارێ تر مەکە و ئەم قسەیە، ئێ با قسەیە بکا هەڵە بێ زۆر ئاساییە. مرۆڤ هەیە لەم گەردوونە هەڵە نەکا؟ 80 ساڵیش بیت، فەیلەسوفیش بیت. کاکە فەیلەسوفمان هەیە هەر لەناو کۆڕ و سیمینار جنێوەدا کاکە. خۆ واقع و ئەیبینین یان لە لە کەناڵەکان ئەیبینین لە شوێنەکانیان بینین. جا بۆیە لاتان سەیر نەبێ ئەم مناڵەی تۆ یان ئەم گەنجەی تۆ بە شێوەیەک لە شێوەکان شتێک نازانێ یاخود لە کاڵفامیەوەیەتی. ئاساییە شتێک بزانی و بیکەی بە مەبەست، ئاساییە کە تۆ لە بەرائەتەوە شتێک نەزانی. یانی زۆر ئاساییە نۆرماڵە. ببە هاوڕێی بۆی ببێتە هاوڕێیەکی باش بۆ تۆ پێش هاوڕێکەی دەرەوەی. هاوڕێکەی دەرەوەی لە خشتەی ئەبا، بەرەو هەڵدێری ئەبا، کارەساتی بۆ ئەنێتەوە. بەس تۆ ئەبی کە بوویتە هاوڕێی ئەو، ئیتر ئەویش ئەوەنە پەل ناهاوێژێ بە شوێنانی ترا و مەسەلەن بۆشایەکانی بە خەڵکی بێگانە و بە کۆمەڵێ شت پڕ بکاتەوە، بە شتی نالۆژیکی و بە شتی نامۆ و بە شتی سەیر و سەمەرە پڕ بکاتەوە. سێ بەشی کچان و کوڕانی ئێمە لە گەنجییە کە تووشی هەڵدێری و کە تووشی ڕاڕایی و کە تووشی پشت نەبەستن بە خۆیانن، سێ بەشی هۆکارەکەی دایک و باوک و برایە. بە کاکە ئەڵێم وات لێ بکە، نەکەی، بە باوە ئەڵێم وات لێ بکە، نەکەی، ئەوە نەکەی غەڵەتە. دە لێی گەڕێ کاکە، با دوو غەڵەت بکا، سێ غەڵەت بکا، چوارەم و پێنجەم، تۆ ڕێگە ڕاستەکەی پێ بڵێ، بڵێ ئەمە گەنجایەتییە، تۆ مەیە ژیاننامەی خۆتی بۆ بخوێنەوە، بەخوا لە حەفتاکان من نان نەبوو بیخۆم تۆ لە چیت کەمە؟ ئەمە وەرناگرێ کاکە، تۆ ئەتەوێ بە لۆژیک قسەی لەگەڵ کەی، ئەوە لۆژیک نییە. سەردەمی تۆ یەک دنیا شت نەبووە، سەردەمی ئەم یەک دنیا شت هەیە. چۆن ئەتوانی ڕێگری مۆبایلی لێ بکەی؟ تۆ ڕێگری مۆبایلی لێ مەکە، پێی بڵێ مۆبایل بەم شێوازە بەکارەهێنرێ. مەڵێ نابێ بگریتە دەستەوە. تۆ پێی مەڵێ نابێ بچی بۆ ماڵ براکەم لەبەرئەوەی من قسەم نییە لەگەڵی. پێی بڵێ بچۆ مام تەقەی چێکە سەرێکی لێ بدە و سڵاوی منیشی پێ بگەیەنە. هەرچەند ئەو حەز ناکا لەگەڵ منا قسە بکا بەڵام باوکە گیان تۆ بڕۆ فێری ئەم گەورەییەی بکە، فێری ئەم ئەم لێبوردنەی بکە، فێری ئەم جوانیە بۆی ڕق لە لە ناخی جێگیر نەبێ. کە ڕق لە ناخی جێگیر بوو ئێستا بە قسەی تۆ ئەکا ئەو ڕقە بەکارەهێنێ دوای پێنج ساڵ ڕقەکە بەرامبەر تۆش بەکارەهێنێ. تەقریبەن هەشت مانگ پێش ئێستا ماڵمان ڕێک بەرامبەر سەنتەری ڕۆشنبیریە، گەڕامەوە ئەختیارێک لەسەر ڕەسیفەکە پاڵکەوتبوو. تەمەنی 78 79 ساڵە بوو. خۆتان ئەزانن ئیشی سەحافە فزولیەتە. یەکسەر چووم بەلایەوە، مامە چۆنی باشی؟ ئاوا سەیرمی کرد چاویشی کز بوو، وتی هاوڕێی کوڕەکانمی؟ وتم نا، کوڕەکانت ناویان چییە؟ وتی تخوا هاوڕێی کوڕەکانمی؟ وتم نا وەڵا. وتی گەر بۆ هاتووی قسە بە من دەرکەی و قسە بە کوڕەکانم بکەم و دوایی بچی بۆیان باس کەیت و دیسان لێم دەن؟ وتی ئاخر توخوا؟ وتم بەخوا مامە ناتناسم، ئێستا من من ڕۆژنامەنووسم ئەمە باجەکەمە. وتی خوێنەواریم نییە. دەوتم من لە کەناڵم و من موزیعم و ئاوا بەو شێوازە. بەس پێم بڵێ تۆ بۆ لێرەی؟ وتی کوڕەکانم دەریان کردووم. بۆ دەریان کردووی؟ وتی لەبەرئەوەی خراپ پەروەردەم کردوون کاتی خۆم. یەکسەر خۆی سەرزەنشت کرد. وتم خۆت خراپ پەروەردە کردوون یان دایکیان؟ وتی وەڵا خۆم. ئەی وتم دایکیان؟ وتی دایکیان مردووە. وتم ئەی بۆ ئەمە چەنەم جا؟ وتی هەموو دوو ڕۆژ جارێ سێ ڕۆژ جارێ دەرمەکەن ئەڵێ بڕۆ تۆ پیسی بۆنت دێ نازانم چی و چی و چی. بەمە ناوترێ گەنج، بەمە ئەوترێ تیرۆرست، بەمە ئەوترێ دڕندە، بەمە ئەوترێ ناکەس بەچە. ئەمە حەقە دەسەڵاتدار سجنی کا، زیندانی بکات لەسەر ئەم بابەتە. ئەخ خۆ هەندێ شت هەیە ئەمە چیرۆکێکی ڕاستەقینەیە یانی بڕواتان بێ بە چاوی خۆم ئەم بابەتەم بینی. وتم ئەی بۆ ناچیتە شوێنی ئەوەی کە من دوو سێ شوێنە ناسم مەسەلەن لێی ئەمێنیتەوە شوێنی داڵدەدانی بەساڵاچووان و ئەوانەیە. وتی وتویانە بچیتە ئەوێ ناومان ئەزڕێ حەیامان ئەچێ ئەتکوژین. یەعنی ڕێگری لە ئەوەشی لێکەن هەست بە شەرمەزاریش ئەکەن ئەڵێ ناومان دەرەچێ ئەڵێن باوکیانین کردووە. ئەمە پێی ناوترێ گەنج ئەمە پێی ئەوترێ دڕندە. نەتیجەی چیشە؟ خۆشی زۆر بە جوانی دانی پێنا وتی من نەمزانیوە پەروەردەیان بکەم. بۆیە بەڕێزان زۆر گرنگە ئێمە بزانین لە کوێ خاڵ لەسەر پیتەکان دانین. کاتێک وشەیەک ئەزانی پێویستی بە خاڵ نییە لە خۆتەوە خاڵ مەخە سەری چونکە نازانی دوایی چی نوسراوە. ت بێ ئەیکەی بە پ، ج بێ ئەیکەی بە چ، دواجار خوێندنەوەکەی کە ئەیخوێنیتەوە هەڵە دەرەچێ، پەروەردە ڕێک وایە. پەروەردە ڕێک بەم ئەندازەیە، بەم شێوازەیە کە تۆ نەتتوانی، نەتزانی، نەتفامی، بە شێوەیەک لە شێوەکان ئەوەی کوردەواری ئەڵێ ئاو لە شوێن بێڵت نێت، دەرەنجامەکەی ئەوەی لێ دروست ئەبێ کە کۆمەڵێک گەنج دروست ئەکەی یان دەرت ئەکەن یان دوری مەبینە بڵێ وەڵا تا ئیسە تۆ نوێژت بە غەڵەت کردوە ئەم نوێژانەی تۆ هەمووی غەڵەتە تۆ ئیسە کوشتنت حەڵاڵە بە دەیان گەنج هەیە ئا بەو شێوازەیە بە باوک و دایکی وا ئەڵێ کێ ئەمەی گۆش کرد کێ ئەمەی گۆش کرد کێ ئەمەی پەروەردە کرد دەرەنجامی هەڵە و ئیهمالی و بێبایەخی تۆیە کە نەتتوانیوە ئەم گەنجە پەروەردە بکەی بە شێوازە زانستیەکەی، دانەنیشتویتە داینێی بڵێی وەرە کوڕم ئەمڕۆ چیتان خوێند لە قوتابخانە؟ چی پێویستەکا من بۆت بکەم؟ بەڵام خۆت ئەزانی وەزعی باوە زۆر وەکو پێویست نیە، وەرە بە شێوازێک لە شێوازەکان ئەگەر داوای سەدی کرد تۆ 25 ی بۆ بکە، بەڵام قسەشی لەگەڵ بکە و پەروەردەشی بکە و بڵێ 75 ەکەی تر پەروەردەیە 25 ی بۆ بکە جارێ با موحتاج نەبێ پارە لەم و لەو وەربگرێ دەرەنجامەکەی چی ئەبێت؟ دەرەنجامەکەی ئەوە ئەبێ ئەم مناڵە مناڵێکی تەندروستی و گەنجێکی جوان و کارێزما و بڕوا بەخۆبوونی لێ دەرەچێ. ئێمە با بیرمان نەچێ لەم دوا دواییە زۆر ڕەئی خراپ هەبوو لەسەر نەوەی نوێ و گەنجان و ئەوانە، ئەیانوت جیلێک پەروەردە بووە کە هیچ بابەتێکی ڕۆشنبیری و چی و چی لە خۆ ناگرێ. هیچ شتێک ڕەها نییە، هیچ شتێک مونتڵەق نییە، بە موتڵەقی قسە لەسەر ئەوە ناکەین. ئەگەر هاتوو سەدا 98 ی وابوو خۆ دووی هەر ئەمێنێ، بۆیە بە موتڵەقی لەسەر هیچ بابەتێک نابێ قسە بکرێ، ئەمە زانستە، خۆ تۆ ناکرێ حاسڵ فاسڵ بێی خەڵک تاوانبار کەی. باشە زۆر جار مەلاکان قسەیەکیان هەیە ئەڵێ شەیتانیش قسەی باشی کرد لێی وەرگرن یانی شتی باشی وتوە قەی چێکە شتەکە ئەوە هین نییە یانی با ئێمە بەو شێوازە یەعنی ئەوە نەبین میانڕەویەکمان تیابێ وا توندڕەو نەبین بەس بڵێم من تەواوم من تەواوم من تەواوم شتی وا نییە لە هیچ دنیایەکا لە هیچ سەردەمێکا شتی وا نەبووە زۆر گرنگە ئێمە بزانین چۆن هەنگاوەکان لە سفرەوە دەست پێ ئەکەین بۆ سەد کە بە پلەبەندی ڕۆشتین ئێمە پێگە و جێگە و ڕێگە و هەموو ئەو شتانەی خۆمان ئەپارێزین و ئەیزانین کە لە یەکەوە چوینە 50 مەغرورترین گەنجی لێ دەرئەچێ، کەسێکی لێ دەرئەچێ تۆ قسەی بۆ ئەکەی، خۆت فێریت کردووە، مامۆستای بوویتە، فەیلەسوفی بوویتە، ئاوا سەیرەکە ئەڵێ سەی سەی لەم عەقڵێتە، ئەمە ئێوە جاران بوو کاکە، بۆ؟ لەبەرئەوەی پلەبەندەکەی بە هەڵە بڕی. بە دەیان و سەدانمان هەیە لەسەر کەفائە دانەنراون لە شوێنان. بە دەیان و سەدانمان هەن لەسەر کەفائە نەیان ناردووە بۆ فڵان شوێن تۆ ئەم ئەم دەزگایە بە ئەدرێ بە تۆ یان ئەدرێ بە ئەم ئەم ناوەندە ئەدرێ بە تۆ لەسەر کەفائە نەبووە لەسەر خزم خزبێنە و مەحسوبیەت و چاوشینی و پرچ زەردی و نازانم چی و چی و الی آخره خۆ ئەمانە هەمووی ئەبینن و هەمووتان ئێوە ئەو ئەو بابەتانە ئەزانن. یەعنی هیچ هیچ لۆژیک نیە مامۆستا ئەلێرە سەرپەرشتی ئێرە ئەکا باشە هیچ لۆژیک نیە نەتوانێ موقەدیمەیەک لەسەر من بڵێ هیچ لۆژیک نیە ئەبێ کاتێک کە قسە ئەکا بە شێوازێک وەکو ئەو تەقدیمە جوانەی کە کردی باشە بە دیوێکی تر هیچ مەنتق نیە هیچ لۆژیک نیە تۆ لە شوێنێک کار بکەی ئیشی تۆ نەبێ بۆیکی کاک ئەخر عەیبە دێتە سەرت هەر بۆی بژێوی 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 کاکە بڕۆ تەکسی بکە بڕۆ شوتی بفرۆشە بڕۆ ئەمانە عیلمی ناوێ فێمی ناوێ تەنها تۆزێ هێزت هەبێ قوتت هەبێ ئیشی ترت پێ کرێ ئێ بەڵام کاکە پەیامنێری بە تۆ ناکرێ ئێ کاکە مصوری بە تۆ ناکرێ ئێ کاکە کافتریا بە تۆ ناچێتە ڕێوە ئێ کاکە کۆمەڵێ شوێن هەیە ئەمانە خۆ ئەبێ گشتی پۆلێن بکرێن پۆلێن کارەساتی ئێمە لە چیایە بەڕێزان کارەساتی ئێمە لەوەدایە نازانین بۆ هەنگاو ئەنێین یاخود نازانین بۆ کوێ هەنگاو ئەنێین یان نازانین هەنگاوی گەنجەکانمان بۆ کوێ ئاراستە بکەین باشە یەکێ لە هەرە کارەساتەکان ئەوەیە ئێمە گەنج ناهێڵین لە ژیانی خۆیا بژی دۆگمای ئەکەین قەتیسێکەین باشە ئالودەیەکەین بە کۆمەڵێ عادات و تەقالیدی خۆمان بە کۆمەڵێ نەریت بە کۆمەڵێ نازانم بڵێم چی کوڕم بچۆ نازانم ئەوە بکە بڕۆ نابێ عەیبە نازانم چییە چییە کاکە عەیبترین شت لە دنیایا ئەزانی چییە ئەوەیە گەنج نەزانێ خۆی کێیە گەنج نەزانێ چی ئەکا گەنج بەرچاوی ڕوون نەبێ هەنگاو بۆ کوێ ئەنێ عەیبترینی عەیبترینەکانیش ئەوەیە تۆ فێریت نەکردووە خۆ ئەمەیە مەسەلەکان تۆ ناکرێت بێیت داوا لە من بکەی بڵێی بۆ نمونە ئەم بینایەم بۆ دروستکە لە کاتێکدا من وەستا نیم. وەستانیم بەننا نیم تا ئەم بینایە بۆ دروست بکەم باشە ئێ ناشکرێ پێم بڵێی کاکە تۆ ئەبێ بچی درۆنم بۆ دروست کەی ئێخە سەنعەتی من نییە ئەوە درۆن لە کوێ دروست دەکەم ئینجا کە نایکا گەنجەکە نایکا ئەڵێ بۆ خۆت فێرت نەکردووە تۆ زۆر فاشلی تۆ هیچ نابی بە هیچ کە ئەم قسەیەت وت بەرامبەر بە گەنجەکەت ئەم گەنجە کۆتایی هاتووە تەنها بە جەستە ماوە بە ڕۆح شکاندووتە هەموو گەنجێک لە هەرزەکاریەوە لە لە دوانزەوە با بڵین لە چواردەوە لە دوانزەوە بۆ 22 بۆ 25 بۆ 30 پڕە لە هەست هەرچەندێک تۆ پێت وابێ ملهوڕە بەڵام پڕە لە هەست پڕە لە ئەحساس پڕە لە کەسایەتی کە دێی ئەمانەی پێ ئەڵێی ئەم گەنجە بەلاڕێدا ئەڕوا ئەڵێ سەیکە نزیکترین کەسم کە باوکمە یان دایکمە یان برا گەورەکەمە سیقەی پێم نیە ئێ بۆ دزی نەکەم مادام ئێوە بەم نەڵێ فاشلی ئەی با فاشلی ئێ دەبا باشە مادام با بچم بەرد لە گڵۆپی ماڵان بگرم با بچم کتێب بۆ بخوێنمەوە کتێب چییە من بیخوێنمەوە با بچم پارە پەیا بکەم چۆنی پەیا ئەکەم نازانم گرنگ ئەوەیە ئێمە ئەوەی کە پێم وتراوە ئەو ڕوئیا خراپە کە لەسەرم دروست بووە ئێمە پراکتیزەی بکەین بە شێوازە سلبیەکەی ئێ ئەمە کارەساتە بۆیە تکایە تکایە هەر کەسێک گەنجی لە ماڵەوە هەیە یاخود ئەزانن بەرکەوتەتان لەگەڵ گەنجا ئەبێ هەمیشە و هەمیشە هەوڵ بدەن ئەو گەنجە بە شێوازە تەندروستەکەی بە شێوازە جوانەکەی پەروەردەی بکەن من کاتم چەنێکم ماوە بۆی سەری ئێوەش نەیەشێنم من دوا قسە ئەکەم و سوپاسی ئێوەی بەڕێز دەکەم بەڕێزان ماف ئەسێندرێ نادرێ یەعنی کە ئەتەوێ ماف بەدەست بێنی خەڵک لە ڕای خوا ناتداتێ ئەبێ هەوڵی بۆ بدەی کۆششی بۆ بکەی زۆر گرنگە ئەمە لە مێشکی هەر گەنجێکا کە نزیکمانن دروستی بکەین گەنجی ئێمە نابێ بڵێ وەڵا ئێمە مادام قەیناکە مادام نەیدا پێم نامەوێ ئەبێ فێری ئەوەی بکەین ئیسرار، سووربوون، ئەوەی پێداگری کردن لە مافی خۆی بەردەوام بێ کە ئەمەی کرد کەسایەتی بەهێز ئەبێ کە ئەمەی نەکرد جارێ مافی خورا دوو خورا کورە ئەڵێ دەی من ئەوە شانسەکەم وایە ئەوە بەس کاک فڵان نییە من منی قۆڵ کردووە و با بڵین مافمی خواردووە ئەوە کاک فڵانیش وای کرد و کاک فڵانی تریش وای کرد و پێنج شەش کەس ئا بەم شێوازە لە ژیانیا دێتە ئاراوە دواتر ڕادێ لەسەر ئەوەی ئاوها بەرامبەری ڕەنگە هەندێ جار تف لە نیشتیمانەکەی بکەن کەسێکی تر نەتەوەکەیەکی تر و مەسەلەن میللەتێکی تر ئەم تەقەی سەری بێ بڵێ ئەوە کەی ئیشی منە پەیوەندی بەمنەوە نییە من لەگەڵ مایکەکە وابزانم کۆتایی ئەوە بێنم دەستان خۆش بێ و سپاس بۆ ئامادەبوونتان.